تا چرای ئێمە نەسووتێ ئێوە هەرگیز ڕووناکایی نابینن بە چاوی خۆتان. کوردستانیانی خۆڕاگر بەرخودانتان باش. بە ئاگاداری ئێوەی هێژا دەگەێنم ئەمڕۆ هەینی درەنگانی ئێوارە بە بێ ئاگاداری خۆم، بنەماڵەم، هاوڕێیان و ئەندامانی ئەنجومەنی نۆژین و پارێزەری بەڕێزم بە شێوازێکی بە تواوەتی بە پەلە لە بەندیخانە دەرکرام بە بێ ئەوەی کە داخوازیی لێبردن لە لایەن خۆم یان پارێزەرەکەمەوە پێشکەش کرابێ و پێشتر من خۆم بە بەندیخانەم ڕاگەیاندبوو و پارێزەرەکەیشم لە ڕێگەی پارێزەرەکەمەوە بە دەزگای دادوەری ڕامگەیاندبوو کە بە هیچ شێوازێ داخوازی لێبردن پێشکەش ناکەم و بە هیچ شێوازێ ئەم داخوازیشمە قەبووڵ نییە، بەڵام ئەمڕۆ ئێوارە بەبێ ئاگاداری بە شێوازێکی بە تواوەتی بە پەلە لە بەندیخانە دەرکرام، هەروا پێشتر دەستبەسەرکردنم و سزادانم بە شێوازێکی بە تواوەتی ناڕەوا بەبێ بڕیاری خۆم و بە دەستی خۆم نەبوو، ئەمڕویش دەرکرانم لە بەندیخانە بە هیچ شێوازێ بە دەستی خۆم نەبوو. چونکە من باوڕم بە بیر و باوەڕ و بە ڕێگاکەی خۆم هەیە و تا کۆتایی ژیانم لەسەر بیر و ڕاکەم هەم و تا کۆتایی ژیانم درێژەدەری بیر و ڕاکەمم. گەرچی دوشمن وا دەزانێ من بە دیلی لاڵە بم، باش بزانێ کونج زیندانم قوتابیخانەیە. بیری ئازادیم لە زیندانا فراوانتر ئەبێ، قوڕ بەسەر ئەو دوژمنەی هیوای بە بەندیخانەیە.